پارێزگاکە داوە وڵاتیان دەکەن بۆەوەی هاوڵاتیان لە مافی دەنگدان بێبەشنە بن سەردانی بنکەکانی تۆماری دەنگدان بکەن بۆ وەرگرتنی ئەو کارتانە. داهاتوودا کارتی ئەلکترۆنی لەلایەن کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراقەوە بەسەر دەنگدەراندا دابەش بکرێت. گرنگی ئەو کارتانش لەوەدایە کە لە ڕۆژی هەڵبژاردندا هاوڵاتیان بێبەش نابن لە پرۆسەی دەنگدان. مامۆستایانی ئاینیش داوا لە هاوڵاتیان دەکەن سەردانی بنکەکانی تۆمارکردنی دەنگدەران بکەن بۆ وەرگرتنەوەی ئەو کارتانە. ئاماژە بەوەش دەکەن کە بەشداریکردن لە هەڵبژاردنەکان ئەرچێکی نیشتیمانی و پێویستە هاوڵاتیان لەو ئەرکە نیشتیمانیە دوانەکەون. داواتان لێکەین بچن او کارت ورگرن هر کسی لشنکی خوی که دنجی داو یا دنجی لیتی اما واجبه که لسر شان من پیوز لسر شان من از علاقه چی بسر حزبیت اوان نیمه بو خومانه بو شارکی خومانه بو کردیت بو اوی بسرس پیدره که کرکو شاری شی کردیه که کرکو شاری خومانه بو اوی دنج یک مانه بی سوت یک مانه بی کرتو یک مانه بی یاده نکن برین ناسی ناسی خومان زنه که خود زنه که ایمان لم روشه دا ناو شاری کرکو لو پری لخوشو جانی چی خوش بالدست من نشی هاولاتیانی برز دواکاری دیتان که وابرون کارتی که لعوشونی که وحال بزردین تی اکرید اگر او کارتتان پی نبی نتوان بسن بو حال بزردن نبر او او ما فیچی شرعی و ما فیچی نتوایتی واجیب دستر همون کسی بروات و پیوست هر کسی خوی بروات یعنی نابی تر باو که بروا بیدن همویان پیوست هر کسی که عمری بوتا 18 سالو برو سروه مراجعات و شوێنانە بکات بکو میدان خود هلب جیره دنجی خود دانه بو اوی روژی قیامتو لدنیاش برپرس نبیت بو بیستی مانک اگر دارین که کارتی الکترونی توزیع کری بو ارجا منوایا واجبه چی شرعیه واجبه چی انسانیه واجبه چی نتوایتیه هر همو خلچی امشاره برو بنککانی هم بروان که ناویانی تی دایا کارتکانی خویان ورگن کارت الکترون چکو بی او کارت بو اینی دنگ بدا بی او کارت محنو بین لدنجه اما بتایبت هەڵبژاردنی ئەم جارەمان هەڵبژاردنێکی جێی مەترسیە بە حەقەت لیستەکانمان زۆرە پێویستیمان بەوەیە هەر هەمووی بجوڵێتە و هەر هەمووی هەست بە مەسئولیەتی خۆی بکات بەداریمان بۆ موسڵمانان بۆ هاوڵاتیان بۆ کابچن بۆ مەرکەزی دەنگدانەکان ئۆشانانی هەر کەسێ ناوی خۆی لە شوێ دیوەتەوە هەروەکو پێمان ڕاگەیانراوە کارتیش ئەلکترۆنی هەیە ئەو کارتە ئەلکترۆنیە هەر کەسە و خۆی بچێ کارتی خۆی بەدەست خۆی بێنێت و بۆی کەوا مافی مضمون بێت وەی کەوا بتوانێت کە لە ڕۆژی دەنگدانە دانکەی نەفەوتێ بینەرانی خۆشەویست هیوادارین لەم منبەرەوە کە جۆتان لە دەنگی مامۆستایان بێ داواکارین لە ئێوەی بەڕێز و خۆشەویست کە هەمووتان بڕۆن لە بیستی مانگ بەرەو دوا بیستی ئەم مانگە کە کارتی ئەلکترۆنی پێ ئەوترێ لەو مەرکەزانەی کەوا ناوتانی تێدایە ڕۆن کارتەکە وەرئەگرن چونکە هەر کەس ئەو کارتەی نەبێ ناتوانێ بەشداری بکا لە ئەوەی کە سبەینێ دەنگ بدا پشبەستن بە بەکارهێنانی کارتی ئەلکترۆنی بۆ دەنگدان دەبێتە هۆی کەمکردنەوەی ساختەکردن لە ڕۆژی هەڵبژاردندا و کار ئاسانی بۆ دەنگدەران هاوڵاتیانش پێویستە لە ڕۆژی دەنگداندا پێناسەیەکی خۆیان پێبێت و لە ئێستاشدا سەردانی بنکەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران بکەن بۆ وەرگرتنەوەی ئەو کارتانە تای حاجەبڵا کەناڵی ئاسمانی کەرکووک هەر سەبارەت بە گرنگی چوونی دەنگدەران بۆ بنکەکانی تۆمارکردنی دەنگدان بۆ وەرگرتنی کارتی ئەلکترۆنی کە بڕیارە لە چەند ڕۆژیدا